ئەڵێ خراوەتە سعات 11. ئەوەی بۆ دامەزراوەکانی هەرێمی کوردستان و لایەنە سیاسییەکان، ڕای گشتی و نوێنەری وڵاتان لە هەرێم، ئەمڕۆ جارێکی تر دادگاکانی دەسەڵات دوور لە بنەماکانی دادگەری و مافی مرۆڤ پرۆسەی دادگایی ژمارەیەکی تر لە ئازادیخوازانی بادینان بەڕێوە دەبەن کە بەبێ ڕەچاوکردنی هەموو مافێکی ئاسایی و سەرەتایی مامەڵەیان لەگەڵدا دەکرێت و دۆخی ژیان و تەندروستیی بەشێکیان زۆر خراپە. خەڵکی ئازادیخوازی کوردستان، زیندانیانی بادینان ئەو کەسانەن کە بەهۆی بەرگری لە ماف و خەمی گشتی لە زیندانن، هەر بۆیە ناکرێت بە تەنها جێیان بهێڵین، بە تایبەتیش ئەو کەسانە بەهۆی داکۆکی لە چین و توێژەکان و مووچەخۆران و مامۆستایان و ئازادییە گشتییەکان لە زینداندا توند کراون، بەم پێیە ئەرکی هەموومانە خاوەندارێتیان لێ بکەین و وەک دەبینن هەموو حیزبەکان ئێستا لە بانگەشەی هەڵبژاردندان و داوای دەنگ لە خەڵک دەکەن، کەچی کەیسی زیندانیانی بادینان فەرامۆش کراوە و یا هەندێ جار بۆ بانگەشەی هەڵبژاردن بەکاری دەهێنن. لەم پرۆسەیەدا دادگاش کەوتووەتە گەمەی دەسەڵات و بنەماکانی دادگەری پەیڕەو ناکرێت و زۆربەیان پەراویان نییە و لە زیندانی ئاسایش ماونەتەوە و کە کەیسەکانیان بەپێی بنەماکانی دادگەری مامەڵەی لەگەڵ ناکرێت، زۆر جار وەک شەڕی دەروونی دادگاییان دوا دەخرێت. ئەمەش پێشێلکردنی ڕوونی مافی مرۆڤە. لەم سۆنگەیەوە داواکارین لە هەموو ئەو کەسانەی ناو دەسەڵاتی دادوەری کە ئەم کەیسە بە سیاسی و نادادگەری دەزانن هەڵوێست دەربڕن و خۆیانی لێ بێبەری نەکەن. بەو پێیەی لە بنەڕەتەوە کەیسەکە سیاسییە و سەرۆکی حکوومەت پێش دادگا کەوت بە ئاشکرا دەستێوەردان هەیە. ئەمەش مافی. پەرلەمانی کوردستان دەدات چاودێری ڕەوشی زیندانیان و ڕێڕەوی دادگایەکان بکات و قسەی یەکلاکەرەوەی هەبێ، لە هەمان کاتدا ئەرکی لایەنەکانی پێکهێنەری حکوومەتە ڕاشکاوانە لە ناو ئەنجوومەنی وەزیراندا خاوەندارێتی لەم کەیسە بکەن و هەڵوێستی ڕوون و کۆنکرێتیان هەبێت و پیشانی خەڵکی بدەن کە بە کردار بە بەشێک نین لە ویستی حکوومەت بۆ سزادانی ئەو زیندانیانە. هەر وەک دەبینین بزانین هەر وەک دەبێ بزانین لایەنە ئۆپۆزسیەکانیش بەرپرسیارن و ئیشی جدی ئەوەیە یەکدەستی داکۆکی لەم کەیسە بکەن. سەرباری ئەمەش سەرۆک کۆماری عێراق بەرپرسیار دەکەین و پێویستە هەڵوێستی ڕاشکاوانە و ڕاشکاوو کردەیی هەبێت. لەبەر ئەوەی وەک پۆستەکەی سەرۆکی عێراقی فیدراڵە و هاوکاتیش لەگەڵ بەشێکی دەستگیرکراوان لە پەیوەندی سیاسی و ڕێکخراوەییدا بووە. نایشارینەوە لە سەرەتاوە و تا ئەو کاتەی ناوی بەشێک لە قونسوڵخانەکان وەک تاوانبار لە کەیسەکەدا هاتبوو هەڵوێستیان هەبوو، بەڵام ئێستا هەست بە بێدەنگی ئەوانیش دەکەین. هەر بۆیە لێرەوە جارێکی تر داوا لە هەموو قونسوڵخانەکان و ڕێکخراوەکانی مافی مرۆڤ دەکەین کار و گوشاری پێویست بۆ ئازادکردن و کۆتاییهێنان بەم کەیسە سیاسییە بکەن. لە کۆتاییدا دەڵێین هەتا ستەم و زیندانی سیاسی لە هەر شار و شارۆچکەیەکی کوردستاندا هەبێت، هاودەنگی و پشتیوانی و ئازادیش بەردەوام دەبێت. کەمپەینی هاودەنگی لەگەڵ زیندانیانی بادینان، ناخۆی هەرێم و ڕەوەندی کوردی، 4 ی دەی 2021.